لەگەڵ ئەوەشا کە دۆستی ژینگەیە دۆستی تەندروستیە هەم تەندروستیەکی باشتر ژینگەیەکی جوانتر و پاکتر. ئەمڕۆ چوار گروپ لە زانکۆی هەڵەبجە کە خوێندکاری ناو زانکۆن چوار بیرۆکەی جیاوازیان پێشکەش کردووە بۆ چارەسەرکردنی ئەو کێشە و گیروگرفتانەی کە لەناو شاری هەڵەبجەیە هەن. یەکێک لەو پڕۆژانە پڕۆژەی خەڵوزی سەوزە کە لەلایەن گروپێکەوە پێشکەش کراوە. من قسە و گفتوگۆی زیاتر لەگەڵ خاوەنی بیرۆکەکە ئەکەم. خاتوون سڵاوت لێبێ و پێمان بڵێ بیرۆکەکەی ئێوە چییە و چۆن ئیشەکات؟ بیرۆکەی ئێمە گرین کۆڵە واتە خەڵوزی سەوزە کە خەڵوزێکی بێ بۆنی بێ دووکەڵە کە بتوانین بەرهەمی بهێنین ئەویش بۆ گیروگرفتەکانی کە لەناو هەڵەبجەیە یەکێ لەو گیروگرفتانە خەڵکی دار لە جێی خەڵوز بەکارێنێ کە هەم ژینگە تێکەیات و لەگەڵ هەمان کاتیشا گازێکی زۆری CO2 کاتە ژینگەوە و لەگەڵ ئەوەشا گرفتێکی کەمان ئێمە ساڵانە بەرهەمی زۆری دارگوێزەکانمانە لەگەڵ زەیتونەکانە کە ئەبێتە هۆی نەخۆشی لێیانەیە بۆ جوتیاران گیروگرفتێکی زۆریان هەیە لە ساغکردنی ئەم بەرهەمە نەخۆشیانە ئێمە ئەتوانین وا بکەین لە جوتیاران دووبارە بەرهەمەکەیان بە بازاڕیکردن بکرێت و لە هەمان کاتیشا ئێمە زانین لە ناو هەڵەبجەیە کارگەی ڕاسانمان هەیە بە نمونە وەریبگرین پاشماوەی زەیتونی هەیە ئەم پاشماوە دووبارە لێیان وەربگیرێتەوە بکرێتەوە بە کەرەستەی خاو بۆ خەڵوزەکە بەکاری بهێنینەوە. باشە تاقیتان کردۆتەوە بۆ نمونە بەرهەمتان هێناوە ئەو خەڵوزەی کە باسی ئەکەیت سەرکەوتوو بووە بیرۆکەکە؟ ئەم خەڵوزەی ئێمە مەوادەکان خۆی پێشتر لە هەنێ وڵاتانی دەرەوە بۆ نمونە ئیتاڵیا و فەڕەنسا تاقی کراوەتەوە بەڵام ئەو خەڵوزەی کە هاوردەی هەرێم ئەکرێت شێوازی کوالیتەکەی جیاوازە و بەرهەمەکەشی جیاوازە کە بۆ نێرگەلە بەکارێنن بە نمونە بەڵام پێکهاتەکەی ئەوەیە کە بۆ نمونە هەنێکی بۆنی تێکرێ مەوادی کیمیایی PAH بڵاوکاتەوە کە خانەی سەرەتانی بڵاوکاتەوە لە ناو ژینگە و لە هەمان کاتیشا ئەو لە کارتۆن و دار بەرهەمەێنرێت خەڵوزەکە ئەو ئێمە لە ناوکی خورمایە پاشماوەی زەیتونە لەگەڵ گوێز و هەموو ئەو بەرهەمی دارانەی کە ئەبڕێتەوە ساڵانە بۆ ئەوەی جوتیاران بەرهەمێکی باش بخەنە بازاڕ ئەمە پێکهاتەی خەڵوزەکە ئێمە مەوادی کیمیایی ئێمە هیچیشی تێناگەێت تەنها خودی نیشاستەی تێکرێت بۆ ئەوەی کە یەک بگرێت. کەواتە توانین بڵێین بە تەواوی دۆستی ژینگەیە و هیچ کاریگەریکی خراپی لەسەر ژینگە نییە؟ لەگەڵ ئەوەشا کە دۆستی ژینگەیە دۆستی تەندروستییە هەم تەندروستییەکی باشتر ژینگەیەکی جوانتر و پاکتر.